خوای پەروەردگار جل جلاله لامولایەکمان خۆش بێ، ڕەحمان پێ بکا. و لە شەو ڕۆژی جومعەدا لەبیر مەکەن سەڵەوات بۆ دیداری پاک پێغەمبەر بنێرن عەلەیهی سەڵات وەسەلام، چونکە شەو ڕۆژێکی پیرۆز و مبارەکن و کەسانێک کەوا سەڵەوات لە دیداری پێغەمبەر دەن، پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وەسەلام بڕیاری داوە بۆی کەوا شەفاعەتیان لەبۆ بکا. خۆشەویستانم، هەردە خزمەت دەچ بابەتەکەمان دابین. طبعا ئێمە دەربارەی کار و ئیشەکانی سنەتی پێغەمبەر، فەرمایشتەکانی پێغەمبەر عەلەیهی سەڵات وسەلام چ ڕۆڵێکیان هەیە لە ئیسلامدا. مامۆستا لێرە پێنج ڕۆڵی گەورەی باس کردینە. یعنی ئێستا کابرا هەیە ئەبینی دەڵێ پێغەمبەر عەلەیهی سەڵات وسەلام، ئەوانەی بە تایبەتی کە قورئانین وا پێغەمبەر تەسویرەکەن کە پێغەمبەر عەلەیهی سەڵات وسەلام بەس تەنها قورئانی خوێندۆتەوە تەواو، کەچی بە نەسی قورئان خوای پەروەردیگار جل جلاله کۆمەڵە دەسەڵاتێکی داوەتە پێغەمبەر صلی الله علیه وسلم. یەک لەوانە ئێمە دوومان باس کردن لە دەرسی ڕابردوو. یەکەمینیان وتمان زۆر جاری وا هەیە شتێک لە قورئانا هەیە گشتیە، ڕەهایە، عامە، کە عامە ئەو بابەتە لە قورئانێک کە هاتیە تەماشەیەکەی ئەگەر بێت و شێوازە گشتیەکەی وەربگری حکمێکە، بەڵام تەماشا ئەەکەیت کە فەرمایشتەکانی پێغەمبەر تەماشا ئەەکەی عەلەیهی سەڵات وەسەلام بابەتەکە مەوزوعێکی تر وەرەگری. ئێمە نمونەمان بەچی هێنایەوە؟ بە مەسئلەی میرات هێنایەوە. گوتمان خوای گەورە لە قورئانی بەگشتی فەرموویەتی للرجال نصیب، ئەوەی کەوا پیاو بی بەشی هەیە. مەرج نییە هەرچی پیاو بی، کاتێک کە تۆ تەماشای حەدیسی پێغەمبەرەکەیت زۆر جاری وا هەیە پیاو هەیە بەڵام بەشیشی نییە. کەماتە ئەکات ئەم گشتگیریە لە قورئانی پیرۆزە بە واستەی فەرمایشتە پیرۆزەکانی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم سنووردار کراوە. و دووەمین شت کە باسی کرد دی نەسێکمان هەیە مطلقە. مطلق بە هەمان شێوەی عامی، بەڵام فەرقێکی بەسیط، یعنی جزئیەتێک هەیە لە جزئیەتەکان، فەرقێکی زۆر ورد هەیە. مطلق دەگەر مقەیەدی ئەوەیە کاتێک کە ئەتوو دەری ڕیجال بەگشتی بابەتەکەی دەگریتەوە، یعنی ڕیجال تۆ هەوی یەکێکی تریشەوە نیسا ئەوە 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 ئەوە، بەڵام چەندی مطلقە بە یەک جاری بۆ هەم، چەندی عامە بە یەک جاری بۆ هەمووانە، بەڵام چەندی مطلقە بە هەمووان دەگوترێ بەڵام یەک یەک. ئەوە فەرقێکی وردە، دواتر دەزانن بابەتەکە چییە، لەبەرەوەی مۆزوعێکی ئوسولی دەقیقە نامەوێ بچمە ناوی. بابەتێک هەیە لە قورئانا پێی دەوترێ مطلق. مطلق عین و بالله وەکو عام دەڵێ لفظ دال على ماهية مشتركة بين عدة أنواع، لفظێکە دەلالتەکە لەسەر ذات شتەکان بەڵام لە ناوەند لە بینی زۆر شتان، یعنی دەکرێ بابەتەکە مەتەلەن ئێستا بە حەسەب پێوەری منطقی ئێمە مرۆڤ حەیوانی ناتقە، بە تو دەوترێ حەیوانی ناتق، بە یەکێکی دیکەش دەوترێ حەیوان، بەس یەک یەک، نەک بە یەک جاری بە هەمووان بگوترێ حەیوان. بە نمونە یعنی لەبەرەوەی لێرە مەتەلەن هینایتی دەڵێ مەسەلەی وەسیەت، وەسیەت دەکرێ بە هەموو ماڵی بگۆترێ وەسیەت، دەکرێ بە سەیەکی بگۆترێ وەسیەت. ها یعنی یەک مەرج نییە تەنها بە هەموو ماڵەکەی بۆسە، دەکرێت کابرا هەموو ماڵی تەرخان بکەرە پێی دەوترێ وەسیەت، سەیەکی ماڵی پێی دەوترێ وەسیەت، چارێکی ماڵی پێی دەوترێ وەسیەت. بەس چییە بە یەک جار بەوەی ناوترێ وەسیەت برێم وەڵا لەگەر سەیەکیشیتی و لەگەر چارەکیشیتی و لەگەر فرانەشیتی، یعنی ناوەکە بە تەناو بە یەک لە دوای یەک. ئەوەشمان باس کرد. دێینە سەر بابەتێکی نوێ، یەک لە پیشەکانی فەرمایشتە پیرۆزەکانی پێغەمبەر صلی الله علیه وسلم بەیان و نەص. مجملین فی القرآن الکریم. بەڕێزان پێم خۆشە جەنابتان ئەو نوقاتانە بنووسن، یعنی دەفتەرێکی ملاحەزاتتان بالەکن بیانە قەڵەمەکتان لەکنە خەتەکی بەسەردا بینن، لەبەرەوەی ئەوانە مهمن نەک لو ئێستاتان برێ وەڵا لۆ ئیمتیحانێ دێنو لەوانەیە سبەینێ تو لە مەجلیسەکێ دانیشتبی باسی ئەوەی بکرێ برێ باشە فەرمایشتەکانی پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وەسەلام چ ڕۆڵێکیان یان ئیشی پێغەمبەری چ بووە؟ بڵێ کاکە ئیشی پێغەمبەری زۆر شت بووە لە فەرمایشتەکانی هەندێک وشە بوونە لە قورئانی گشتی بوونە تایبەتمەندی کردنە هەندێک مطلقە مقەیەدی کردوون هەندێک جارە مجملە یعنی بابەتەکە بە کورتی باس کرا لە قورئانێ کەچی بە واستەی فەرمایشتە پیرۆزەکانی پێغەمبەری خوا صلى الله عليه وسلم تفصیلی دراوەتێ. مثلا بنمونە خوای گەورە جل جلاله لە قورئان ئەفەرمی أقم الصلاة نوێژە بکەن. أقم الصلاة خۆ کو نوێژە بکەم، یعنی نوێژانی وڕانی چەند ڕکعاتە، نوێژانی مەغریبێ چەندە، عیشا چەندە، دیار نییە. بەڵام کاتێک کە ئەتو دێ خزمەت پێغەمبەری صلی الله عليه وسلم پێمانە فەرمی صلوا كما رأيتموني أصلي، نوێژ بکەن وەک ئەوەی کە ئەمن نوێژم لۆ کردینە. یعنی بزانە لێرە تەفاسیلەکەی دەچینە خزمەت پێغەمبەری صلی الله تعالی عليه وسلم، پێغەمبەر پێمانە فەرمی نوێژکردنەکە چۆنە و دەست نوێژ ئەبێ هەبی و دەبێت چۆن نیەت بێنین. ئەم تەفاسیلاتە بۆ پێغەمبەری بەجێشتراوە. کەواتە مجمل چییە؟ وهو لفظ غير واضح المعنى، معناکەی زۆر واضح نییە. مثلا کە دەفەرمی أقيم الصلاة نازانم چۆنە، أو نقل من معناه اللغوي إلى المعنى الشرعي، یعنی زۆر جاری وشەیەک هەیە لە لغەت معنایەکی هەیە، بەڵام کاتێک کە گوازراوەتەوە نێو فەرهەنگی فقهی ئیسلامیە شریعەتی ئیسلامی معنایەکی تایبەتتر وەردەگری. ومن تطبيقاته في الصلاة قوله تعالى أقيموا الصلاة نوێژە بکەن. فهذا النص القرآني ئەم دەقە قورئانیە لاختصاره مجمل، دەقێکی مجمل و ناڕوونە، فلم يتناول أركان الصلاة وشروطها، باسی ئەرکانی نوێژی نەکردیە، باسی شەرطەکانی نەکردیە، وسننیە باسی سنەتەکانی نوێژی نەکردیە. فقام الرسول صلى الله عليه وسلم بأداء الصلاة أمام أصحابه كاملة مستوفية أركانها وشروطها وآدابها. پێغەمبەر هەرستا صلى الله عليه وسلم لە پێش چاوی خەڵکی نوێژی کرد و هەموو ڕکنەکانیشی باس کردن، شەرطەکانی نوێژیشی هەمووی جێبەجێ کردن، ئادابی نوێژیشی باس کرد. دوای فەرمووی صلوا كما رأيتموني أصلي، نوێژ بکەن هەر وەک منتان بینی نوێژم کرد. یانە بەسەرەی زەکات کاتێک کە فەرمی وآتوا الزەکاتە، ئێمە چۆن بزانین زەکات چۆن دەدرێ برا؟ یعنی کەواتە تەفسیلەکە لە خزمەت پێغەمبەریە صلی الله تعالی عليه وسلم بەوەی کەوا فەرموویتی لە چوار لە حەیوانی لە چوار حەیوانان زەکاتەکەوی، وشتر، ڕەشەوەڵاخ یعنی کە کاتە چێر و گاجووت و گامێش ئەو بابەتانە، وغەنەم مەڕ و مەعز بزن. و پێشی فەرمووینە بەوەی کەوا لە ئەوەی دانەوێڵە لە گەنم و جۆ و هەروەها هەموو ئەوانەی کەوا قوتن وەکو نۆک و نیسک و پاقلە و ئەو بابەتانە. و پێشی فەرمووین بەوەی لە بەروبوومیش لە دوو شتان دەکەوی، لە قەسپ و لە ترێ، و لە نقودیش لە زێڕ و زیو و ئەو عملەی کەوا دەبێتە بەدیلی زێڕ و زیو لە مەسئلەی کردنی تیجارەت و بەڕێوبردنی بازاڕ. ئەو بابەتانە لە کوێ فێربووین ئێمە؟ خۆ لە قورئانێ نەهاتوون. ئەمە ڕۆڵی فەرمایشتە پیرۆزەکانی پێغەمبەرە صلی الله عليه وسلم لە تەوضیحکردن و ڕوونکردنەوەی ئەم بابەتانەی کەوا مجملن، بەمعنە ئەوەی ناڕوونن، بەمعنە ئەوەی نادیاریان تێدایە، بەڵام پێغەمبەر هاتووە صلی الله عليه وسلم ڕوونکردنەوەی بۆ ئێمە داوە. نامەوێ هەمووی بخوێنمەوە لەبەرەوەی هەموو شتەکان یەک بابەتن، حەج بە هەمان شێوە. ئەمە مهمە. یەکەمینیان وظائفی پێغەمبەری چ بوو؟ تخصیص نص عام في القرآن. دوو تقييد النص المطلق. سێمینیان بيان نص مجمل في القرآن. چوارەمینیان تأكيد ما ورد في القرآن من الأحكام لزيادة أهميتها. فی الحیاة البشریە. هێندێ جار پێغەمبەر صلی اللە علیه وسلم لە فەرمایشتە پیرۆزەکانی تەرکیز لەسەر هێندێک بابەت ئەکا کە لە قورئانا باس کراوە. هەدەف لەو باسکردنەی چیە؟ ئەوەیە کە ئەبێ موسوڵمانان گرینگییەکی زیاتر بەو بابەتە بدەن، یانی بۆ ئەوەی باسی کردووە تا موسوڵمانان ئاگاداری گرینگی بابەتەکە بن. ئەفەرمی یا ایها الذین آمنوا لا تأکلوا اموالکم بینکم بالباطل الا ان تكون تجارة عن تراض منكم. خوا ئەفەرمی ئەی ئەوانەی بڕوادارن ماڵتان کە خوا بە ئێوەی بەخشیوە نابێ زوڵم و تەعەدا لە یەکتر بکەن ماڵی یەکتر بخۆن بە ناحەق مەگەر تیجارەتێک بازرگانیەک کە هەردوولا ڕازی بن لەسەر گواستنەوەی موڵکایەتی لە مقابلی بەشێک لە پارە ئەمەیان قەیدی ناکەم. ئەم ئایەتە بۆمانی باس کرد بەوەی کەوا ئیعتیادیە ئەگەر بێت و ڕەزامەندی هەبوو ئیستیفادە لە پارەی یەکتر ببینی و پێغەمبەریش صلی الله علیه وسلم ئەم مەوزوعەی تەئکید کردیتەوە فەرموویتی لا يحل مال امرئ إلا بطيب نفس منه فەرموویتی ماڵ دروست نییە ماڵی مسلمانێک بۆ مسلمانێکی تر کە بەکاری بینی مەگەر کابرا لە ڕەزامەندی خۆی لە ڕەزامەندی دڵ و دەروونیەوە بیتن ڕیوایەتێک دەڵێ ئیلا بطیبة من نفسی مەگەر کابرا خۆی حەز بکە. کەواتە تۆ کاتێک کە کابرایەک دەبێتە مێوان لە ماڵت تۆ تەماشاکەیت ئەو خواردنەی بۆ دروستەکەی لەوانەیە مەسرەفێکی زۆر بی بەڵام لەبەرەوەی لە ڕەزامەندی خۆتە ئەمە ئیشکالاتی تێدا نییە یان تۆ تەماشاکەیت کابرایەکە بینی دۆستە عەزیزتە مەبلەغە پارەیەکی ئەدەی ئەمەیان ئیعتیادیە یان ئەبینی معامەلەیە ئەمەشیان بە هەمان شێوە ئیشکالاتی تێدا نییە. عفوم بکەن تخوا. کەواتە لێرە ئەوەی کە گرنگ و مهمە ئەوەیە بزانین بەوەی کە پێغەمبەر عەلەیهی سەڵات وەسەلام هێندێک حوکمی باس کردوون ئەم حوکمانە سەبەبی باسکردنەکەی تەئکیدکردنە لەو دەق و بابەتانەی کە لە قورئانە وجودیان هەیە و هاتوون. پێنجەمین و کۆتایی، ذکر ما سکت عنه القرآن صراحة، یەک لە ئیش و پیشەکانی فەرمایشتەکانی پێغەمبەر صلی اللە تعالی علیه وسلم باسکردنی ئەو بابەتانەیە کە قورئان بە سەراحەت باسی نەکردوون. هێندێک شت باسەکە بە سەریحی لە قورئانا نەهاتوون، مثلا تحريم الجمع بين المرأة وعمتها أو خالتها في الزواج. لێ کاتا کابرایەک لە ئیسلامە حەرام کراوە بە دەقی حەدیسی پێغەمبەر صلی الله علیه وسلم کابرایەک خێزانەکەی لەگەڵ پورەکەی یاخود خێزانەکەی لەگەڵ خاڵەتەکەی یعنی خوشکی دایک لەگەڵ دەگەڵ خوشکی باوک مەسەلەن بنمونە کابرایەک بچی کچێکی بینی دواتر مەتەلە خاڵەتی ئەو کچەی بینی یانە پوری ئەو کچەی بینی لەم حاڵەتەیە حرامە جەمع لە بینیانە خۆگە سبێن ئەو کچێ تەلاق دای اعتیادێ دەتوانانی بچی پورەکەی بێنی بەڵام جەمع لە نێوان هەردووچانە حرام ئەمە پێغەمبەر فەرمووی لا يجمع صلى الله عليه وسلم بين المرأة وعمتها ولا بين المرأة وخالتها فەرمووی پلک نابی کابرا ئافرەتێک لەگەڵ پلکەکەی پێکەوە بیکا بە هاوسەر و هەروەک ناکرێ خێزانی لەگەڵ خاڵەتەکەی خوشکی دایکی بەیەکەوە کۆیان بکاتەوە لە ژێر نیکاحی خۆی. أي لا يجوز أن يجمع الرجل بين الزوجتين في وقت واحد إحداهما تكون عمة للأخرى أو خالة لها. ناکرێ مەسەلەن پوری ئافرەتێک لەگەڵ ئافرەتەکەی بەیەکەوە لە ژێر نیکاحی پیاوێک دابن. و دووەمینیان بنمونە القضاء بيمين المدعى عليه إذا لم يكن للمدعي بينة مقبولة للإثبات دعواه. طيب ما مدعى عليه مثلا بنمونە کابرایەک دەڵێ کاکە مثلا بنمونە دەڵێ ئەم مۆبایلە هی منە، کابرا بردوویەتی وش دەڵێ کاکە بڕۆ لە محکەمەی دەڵێ بچۆ شاهیدان بین. کابرا کە شاهیدی نەبوون ئەو جار. سوێندەکە ئەگەڕێتەوە بۆ سا بۆ ئەوەی کە مۆبایلی لەلایە. ئەو کابرای مەتەرەن دەڵێ کاکە مۆبایلە هی منە، کە گوتی مۆبایلەکە هی منە، نەتیجە و دەرەنجام چ لێ دێ بابەتەکە؟ نەتیجە و دەرەنجام ئەبێ ئەو کابرای کە مۆبایلی لە دەستە مادەم ساحیبەکە شاهیدی پێ پەیدا نەبوون، ئەبێ ئەو سوێن بخوا، سوێندەکە بۆ ئەو ئەگەڕێتەوە. ئەها پێغەمبەر فەرمووی صلی الله علیه وسلم لو يعطى الناس بدعواهم لادعى ناس دماء رجال وأموالهم ولكن اليمين على المدعى عليه. پێغەمبەر صلی الله علیه وسلم فەرمی ئەگەر بێت و هەر خەڵکێک داوای شتێکی بکا ئێمە شتی پێ بدەین، کەواتە خوێنی پیاوەکان لادعى ناس دماء رجال وأموالهم، خەڵک جاری وایە داوای خوێنی کەسێکی ترەکە و هەروە داوای ماڵیەکە، بەڵام لەبەروی سوێند ولكن اليمين على المدعى عليه، ئەوەی کەوا داوای لەسەر تەسجیل کراوە سوێن ئەکەوێتە سەر ئەو. یانە مەتەلەن پێغەمبەر عەلەیهی سڵات وسلام حەدیثێکی تری هەیە فەرمووی البینة على المدعی واليمين على من أنكر، فەرمووی بینە ئەبێ ئەو کەسەی کە داوای شتێکێک ئەبێ بەڵگەی هەبی، کە بەڵگە نەبوو واليمين على من أنكر، کابرای کەوا ئینکاری بابەتەکەیەکە سوێندی بۆ ئەخوا هەتاوەکو بتوانێت شتەکەی دەستەبەر بکە. کەواتە وحکمة ذلك، حكمة لو بابتها چیە؟ أن المدعي يدعي خلاف الأصل وهو البراءة وهو براءة الذمة. چونکە لەبەرەوەی تۆ ئەصل وایە ئینسان شتی لەلا نییە، ئەصل وایە، ئەصل وایە هەموو ئەستۆی هەموو ئینسانێک پاکە، مەگەر بەڵگەیەکە بی بیسەلمێنی کە ئەم کابرایە تاوانێکی کردووە، مافێکی لەسەر. ئێستا کە ئینسان لەدایک ئەبی قەرداری کەسە، قەرداری هیچ کەسێ نییە، حەقی هیچ کەسێکی لەسەر، حەقی هیچ کەسێکی لەسەر نییە. کەوات ئەصل وایە ئینسان وابێ، بەڵام ئەگەر بەڵگە هەبوو لەسەر ئەوەی کە ئەم ئینسانە مافی خەڵکێکی تری لەلایە، لێرە ئیشکال دروست دەبێت کە بەڵگە هەبوو بەڵگەکە دەوری خۆی دەبێت. کاتێک کە بەڵگەکان لە مەحکەمە قبوڵ نەکران، نەتیجە و دەرەنجام چی لێ دێ؟ ئەبێ کابرای کە داوای لەسەر تۆمار کراوە سوێن بخوا هەتاوەکو ئەستۆ پاکی خۆی بنوێنی لە بەرامبەر کەسی داواکار. یان نمونەیەکی دینیتەوە قضاء القاضي لا يكون إقرارا للواقع فهو لا يحل حراما ولا يحرم حلالا. يعني بنمونە کاتێک کە قاضیەک قەضاءەکە، ئەمە شەرت نییە ئەم قەضاوەتە ببێتە ئیسپاتی ئەو واقعەی کە وجودی هەیە، چونکە بڕیاری قاضی حەڵاڵێک حەرام ناکە، حەرامێکیش حەلال ناکە. چونکە پێغەمبەر عەلەیهی سەڵات وسەلام فەرموویتی ئینەما ئەنە بەشەر، فەرمووی ئاگادار بن من مرۆڤم، وإنه يأتيني الخصم، کابرا هەیە دژن دێنە لای من، فلعل بعضهم أن يكون أبلغ من بعض. جاری وایە کابرایەک دێ زمانی زۆر زۆر پاراوترە لە زمانی کەسێکی تر، فأحسب أنه صدق أو أنه صادق، وا حسابەکەم کە ئەو کابرایە لە بەروی بەڵگەکانی مەسەلە لەبلەبان و زمانی خۆشە، و من وا حساب دەکەم کە ئەوە ڕاست دەکا، فأقضي له، بڕیار لە بۆوی ئەدەم، فمن قضيت له بحق مسلم فإنما هي قطعة من النار فليحملها أو يذرها. پێغەمبەر فەرمووی ئاگادار بن لەبەروی حکم بە ظاهری ئەدرێ، فەرمووی هەر کەسێک ناحەقێکی بکاتە حەق بە زمان لوسی و بە تەرتیبات و شاهید و مایدی تەزویر و بابەتانە، فەرمووی ئەو کابرای پارچەیەک لە ئاگریە بۆ خۆی ئەیبا، کەواتە یان بەوازی لێبێنێ یا نەبا بەجێی بەهێڵگان بۆ خۆی بیبا، ئەگەر تەحەمولی قیامەتی ئەکا با بیبا، ئەگەریش نا باوازی لێبێنێ ئێستا تەبریەی زیمەی خۆی بکا. گرنگ و مهم. طبعا بەڕێزان هەم بابەتە بابەتێکی یەکجار هەستیارە و بابەتێکی یەکجار گرنگە. دەمەوێ دووبارە یعنی لۆتان تەکید کەمەوە، یعنی ئیشی فەرمایشتەکانی پێغەمبەر تخصيص نص عام في القرآن إذا كان عمومه غير مراد أصلا، دو تقييد النص المطلق، سي تأكيد ما ورد في القرآن من الأحكام لزيادة أهميتها في الحياة البشرية، چوار سيمينيا بيان نص مجمل في القرآن، چوارمينيا تأكيد ما ورد في القرآن من الأحكام لزيادة أهميتها في الحياة البشرية، بينزمينيا. ذکر ما سكت عنه القرآن صراحة. کەواتە لێرە ئێمە بۆمان بە دیار دەکەوی بەوەی کە پێغەمبەر عەلەیهی سەڵات وەسەلام کەسێکی ئیعتیادی نییە وەکو باقی کەسەکانی دیکە. بۆیەش فەرمایشتەکانی پێغەمبەر عەلەیهی سەڵات وەسەلام مەسدەری دووەمی تەشریعن لەلایەن موسڵمانان. کابرا لەوانەیە بڵێ باشە مامۆستا جا ئەی مادام مەسدەری تەشریعن بۆ حەدیث لە سەردەمی پێغەمبەری نەنووسراوەتەوە؟ ئەی باشە هەموو حەدیثە زەعیفانە چ لێ بکەین؟ بەڕێزانم پێغەمبەر عەلەیهی سەڵات وەسەلام حەدیسەکانی دەبن بە چەند بەشێک. بەشێکیان لە سەردەمی پێغەمبەری نووسراوەتەوە، بە نمونە نامەی پێغەمبەری عەلەیهی سەڵات وەسەلام بۆ مەلیکەکانی ناردووە، هەموویان بەشێکن لە حەدیث پێغەمبەر ئێستاش دەگەدابن ماوە خەتەکەی مایە. دوو، پێغەمبەر عەلەیهی سەڵات وەسەلام لە ژیانیدا ئەمری فەرمووە بەوەی کەوا کتاب لە بۆ چەند نەفەرێکی بنووسن، یەک لەوانە ئەبوو شا هەبووە و لەگەڵ قاضیەکەی کە ناردیتە یەمەن عومەیری کتابەکەی مەشهورە بە ناوی کتابەکەی بە ناوی عفوم بکەن تخوا وا تێدەگەم با بزانم کتابەت و لۆ سەحابەیەکی پێغەمبەری عەلەیهی سەڵات وسلام داوای کرد وتی یا رسول الله شتێکم بۆ بنووسن. پێغەمبەر فەرمووی عەلەیهی سەڵات وسلام بۆی بنووسن، بۆیان نووسی. یعنی ئەمەشیان بە هەمان شێوە بابەتێکە لەو بابەتانەی کە بە حەدیث حیساب بکرێت. و ئەوانەی کە بەڵگەیان هەیە دەڵێن حەدیثەکانی پێغەمبەر لەسەر دەمی پێغەمبەر نووسراون و عین بەڵگان ئەو حەدیثەیە دەرن پێغەمبەر گوتیتی مەنووسنەوە لە من تەنها قورئانێ نەبی. ئێ باشە ئەوە حەدیثە خۆ کابرا بڕوای بەو حەدیثە هەیە چونکە تەئیدی بۆچوونەکانی وی یەکە، بەڵام بڕوای بە حەدیثێکی دیکە نییە کە لەگەڵ بۆچوونەکانی وی یەک ناگرنەوە. کەواتە لێرە ئەوە ئیزدیواجیەتە لە پێوانە. ئێ تو لۆ بڕوات بەو حەدیثەیە کە دەڵێ لە من مەنووسن، لۆ بڕوات بە حەدیثێکی دیکە نییە؟ ئەوەش هەر حەدیثەوە سەحابە نەقلیان کردیە. کەواتە حەدیثەکانی پێغەمبەر عەلەیهی سەڵات وسەلام بەشێکیان لە سەردەمی پێغەمبەر نووسراونەتەوە، بەشێکی دیکەیان لەبەر بوون، لەبەروی سەحابەکانی پێغەمبەر عەلەیهی سەڵات وسەلام حفظ و زاکریان بە قووەت بووە. طبعا حفظیش بە قووەتترە، یعنی پاراستنی لە مەسەلەی کتابەت لە ڕووی علمیەوە. هەموو ژمارەی حەدیثەکانی پێغەمبەری عەلەیهی سەڵات وسەلام وەک ئەوەی کەوا ئیبن حەجەر شێخ ئیبن سەڵاح شارەزووری باسیەکە ئەفەرمی 10137 حەدیث، صالح الشامی دەیگەینیتە 16000 حەدیث بە حەدیثی یعنی معلق و بە کۆمەڵ حەدیثێکی دیکە وەگەرەدا. یعنی تو تەسەور بکە 10000 حەدیث تۆ لەبەرکردن ئێستا کارامان هەیە مثلا ممکنە تەنگاوی بکەی بەشی 10000 حەدیث بەس گۆرانی لەبەر بن لەبیش ناکە. باشە خێرە مثلا کابرایەک لە دەشتێ بووە و بەو زهنە سافەی و بەو زهنە پاک بەو محەبەتێک کە لەو پێغەمبەریانە بوو عەلەیهی سەڵات وسەلام 10000 حەدیثیان پێ لەبەر نەکرا. یعنی هەموو حەدیثە پێغەمبەر کە گەیشتنەمە ئوسوولەکەیان ئەساسەکەیان 10000 حەدیثە. سا لەوانەیە کابرا پرسیار بکە برێ باشە مامۆستا لۆ دەڵێن ئیمامی ئەحمەد 1 ملیۆن حەدیثی لەبەر بووە؟ بەڕێزانم حەدیث تعریفی حەدیث لەکەن ئەهلی حەدیث جیاوازە لەگەڵ ئەو حەدیثێکە من تو ئەناسی. لەکن ئەهلی حەدیث هەر حەدیثێک سەنەدی جیاوازەی بە حەدیثێک حساب بکرێ با مەتنەکەشی یەک بی. مثلا بنمونە حديث إنما الأعمال بالنيات ل 700 طريق وهاتيا، لكن أهل حديث ب 700 حديث حساب بکرێ. یەک حديث إنما الأعمال بالنيات بەڵام لەکنەوان لەبەر ڕێگای هاتنی جیاوازن سەنەدەکەی جیاوازە بە نزیکەی 700 حدیث وەری ئەگرنەوە. کاتێ یعنی ئێستا کابرایەک ئەگەر بتو بەس حدیث إنما الأعمال بالنيات لەبەر بکە بە طریقەکانیەوە دەڵێن ئەو کابرایە 700 حدیثی لەبەرە. کەواتە بێ لێرە بزانن ئەو بابەتانە بابەتی علمین، بابەتی زانستی وردن و ئەبێ گرنگی بە حەدیثەکانی پێغەمبەر بدەن صلی الله تعالی علیه وسلم، چونکە بەڕاستی ئەگەر بێت و حەدیثەکانی پێغەمبەر نەبن بەشێکی زۆری دەقەکانی قورئان بەبێ معنایی دەمێننەوە، چونکە بەڕاستی تێی ناگەین. لەبەر چ تێی ناگەین؟ لەبەرەوەی پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وسەلام موبەیینی قورئانە، موفەسیری قورئانە، پێغەمبەری خوا عەلەیهی سەڵات مخەصصی عامی قورئانە. یعنی تو ئێستا ناکرێ بەبێ پێغەمبەر عەلەیهی سەڵات وسەلام لە قورئان حاڵی بچ لە قورئانێک حتى هوار بري أقيموا الصلاة أقيموا الصلاة والذين هم للزكاة فاعلون كو تنفيذ كده خزمة پیغمبر عليه الصلاة والسلام كو زاني زكاة معنى يعني خواي پروردگار جل جلاله. کۆمەڵێک بابەتی دیکەی هەنە، مەتەلەن ئەحکامی فیقهین، ئەگەر بێت و پێغەمبەر عەلەیهی سەڵات وسەلام بە عەمەلی بۆ ئێمەی تەطبیق نەکردبایە و سەحابەکانی پێغەمبەری خوا لە پێغەمبەریان بۆ ئێمە نەقل نەکردبایە، بابەتەکە وەکو خۆی لی حاڵی نەبن. کەواتە قورئان ئەو کات تەنها دەبوو شتێکی میسالی، یعنی ئەو هەندە ئەهمیەتەی لە ژیان نامە بە کەلک ژیان بێ، بەڵام شتێک کە وای کردووە قورئان بە کەلک ژیان بێ ئەوەیە کە قورئان لە دەقێکی ئیلاهیەوە وەکو تەفسیر و ڕاڤە دراوەتە دەست ئینسانێک، دراوەتە مرۆڤێک کە پێغەمبەر عەلەیهی سەڵات وسەلام. لۆ لۆ خاتری ئەوەی بهێنیت ئاست عەقڵیەتی ئێمە، بۆیە هەوڵدان بۆ داڕنینی حەدیسەکانی پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وسەلام لە ئیسلامە، یانە بێ متمانەکردن و بێ بەهاکردنی حەدیسەکانی پێغەمبەر عەلەیهی سەڵات وسەلام، بێ بەهاکردنی قورئانە، هەوڵە بۆ بێ بەهاکردنی قورئان. جا بەڕێزانم ئەگەر حەدیسی زەعیفیشە بن، بەڵام ئێمە لە حەضارەت و شارستانیەتی ئیسلامیە الحمدلله علمێکمان هەیە کە پێی دەوترێ علمی ریجال. ئەم علمە علمێکی پیرۆز و مبارەکە. زانایان لە تاریخی ویلادەت و وەفاتی هەموو ئەو کەسانێک کە حەدیسیان گێڕاوەتەوە کۆڵیوتیانەوە، یعنی دەزانن کابرا لە سەردەمێک ژیاوە و لەگەڵ چێ هەرستایە دانیشتە و ژیانیان دیار، وردەکاری ژیانیشیان دیارە. بۆیە دڵنیا من مەتەلە ئێستا کتێبێکی وەکو بوخاری ئەتوو تقریبا 99% ی دڵنیای کە پێغەمبەر عەلەیهی سەڵات وسەلام قسە لەتوەکە، 99% ئەتوو ئی دڵنیا بەوەی کە ئەو پێغەمبەر عەزیمەی عەلەیهی سەڵات وسەلام ئێستا قسە لەتوەکە بەبێ تەڕەدودی، یان لە دەوی پێغەمبەری وەرگیرانی عەلەیهی سەڵات وسەلام. ئەوەیە کە ئومەت لەسەری متفقە. جا لەوانەیە کابرا برێ باش مامۆستا دی حەدیسێک دارە قوتنی قسەی لەسەر کردیە فلانە، وەکو حەدیسی ئاحاد تاک تاک مەتەلەن یەک دوو حەدیس دە 12 20 حەدیسێک 100 حەدیسێک قسەی لەسەر کرایە لە 7000 حەدیسی، ئەمە نابێتە بابەت. دوای جوابی وەرنش هەموو دراوەتەوە ئەو بابەتێ. لۆیە دەرێن ئەصح کتاب بعد کتاب الله کتابی بخاریە، لۆیە گرنگی پێ بدەن. ئێستا الحمدلله کتێبێک هاتیە معالم السنة النبوية، محاولەی کرد ئوسولی هەموو حەدیسەکانی خڕ کردیتەوە، کرایتە کوردیش بیکڕن لە ماڵی بیخوێننەوە لەبەری بکەن، ئیهتمامێکی زۆر گەورەی پێ بدەن، چونکە بەڕاستی ئەوەی کە لە خزمەت قورئان و حەدیسی پێغەمبەری بی صلی اللە تعالی علیه وسلم لە دنیا و قیامەت موفق دەبی، سەربەرزی دنیا و قیامەت دەبی. خوای پەروەردگار لە هەموو لایەکی خۆش ببی. السلام علیکم ورحمة الله وبرکاته. ئەوەندەی دەقەی کەماینە لە بۆ پرسیارەکانی ئێوەی بەجێ دێرم، ئەگەر بێت و پرسیارتان هەبی فەرموون.